Channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بە ناوی خوا. سلاو لە هاوڕێیان و ئازیزان، هیوام لە هەر شوێنێک بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشەڵا. دیسان بەڕێزان من نیهات معین هاتمەوە خزمەت ئێوە بو پێشکەشکردنی وێبسایتێکی تر کە ئێوە ئەتوانن لەم وێبسایتەش بێ بەرامبەر دراوە دیجیتالیەکان بەدەست بێنن یاخود هەمان دراوی ئەلکترۆنی و لە هەمان کاتیشدا دراوەکەی ڕابکێشنە ناو حساب بانکی خۆتان. بەلێ هاوڕێیان، سایتی ئەمڕۆ سایتی AutoFaucet ە کە من هەروەکو هەموو وێبسایتەکانی تر بۆ ناونووسین لەم وێبسایتەی لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە لە description ی یوتیوب. کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکەی ئەکەن و دواتر لەسەر sign up کلیک ئەکەن، کاتێک کە کلیکت کرد هاوڕێیان، لێرانە ناوێک لە بوشای یەکەم، لە بوشای دووەم Gmail address ێک، لە بوشای سیام ژمارەیەکی نهێنیە نووسی کە لە حروفی گەورە و بچکەی capital و small پێکات بێت. دیسان لێرانە هەمان ژمارەی نهێنی دووبارەکەیتەوە و ئەم بوشاییەش پڕەکەی I'm not robot و دواتر لەسەر ئەم ئایکۆنە شینەی کلیکەکەی. بەڵام چونکە من پێشتر ناونووسینم کردووە ئاورام، من ئەچمە سەر بەشی sign in. کاتێک کلیک لەسەر sign in ەکەم، لێرانە ناوی چوونە ژوورەوەم لەگەل ژمارەی نهێنیان نووسم I'm not robot و دواتر لەسەر ئەو ئایکۆنە شینەی کلیکەکەم. بەلێ هاوڕێیان، هەروەکو ئەبینن ئێستا من هاتمەوە ناو سەفحەی خۆم لە سایتی AutoFaucet. کارکردن لە وێبسایتەی چۆن هاوڕان؟ هەروەکو گوتم، ئێوە ئەتوانن هەر ئەرزی دیجیتال کە ئەتانەوێت لەم وێبسایتەی هەر چەندێک بێت لە هەمان کاتدا ڕابکێشنە ناو حەسابی خۆتان. لێرانە هاوڕێیان، هەروەکو ئەبینن لە لای ڕاستی وێبسایتەکە لێرانە level پێشانەدە کە من ئێستا لە level ی پێنجم لەم وێبسایتەی و هەروەها لێرانەش هەرچەندە level ەکەت بچتە سەرەوە و لێرانەش ئاماژە پێ کراوە کە 122 point ی ترت کە بەدەست هێناچتە level ی شەش و لێرانەش بونوس دەدەتێ. هەرچەند level ت بچتە سەرەوە، لێرانە بونوسەکەت زیاتر، واتە بونوسەکەت زیاتر ئەبێ، واتە پاداشت دەدەتێ. بەلێ هاوڕێیان، کارکردن لەم وێبسایتەی چوونە؟ لە ڕاستیە کارکردن لەم وێبسایتەی با من بچمە سەر بەشی free token. ئەم وێبسایتە هاوڕێیان FCT تەدەتێ، FCT token. FCT token دراوی ئەم وێبسایتەیە، بەڵام تۆ زۆر بە ئاسانی ئەتوانی کاتێک کە FCT بەدەسێنا ئەتوانی زۆر بە ئاسانی ئەم FCT یانە بیکەیت بە بیتکۆین یاخود دۆجکۆین، ئێتێریوم، هەر ئەرزێکی دیجیتال کە ئەتوێت. و لە هەمان کاتدا باشی ئەم وێبسایتەی ئەوەی هاوڕێیان، هەرچەند ئەم FTC یانە بەکاربینی و بیگۆڕی بە دراوە ئەلکترۆنیەکان، لە هەمان کاتدا توانی ئەم دراوە ئەلکترۆنیانە ڕابکێشە ناو حساب بانکی خۆت. بۆ نمونە چین کارێک ئەنجامەدەین هاوڕێیان لە بەشی free token. لێرانە کاتێک کلیکەکەی ئەو چوار بەشەی هەیە. یەکەم بەش shortcut link ە. کاتێک کلیک لەسەر shortcut link یەکەی، هەروەکە بنێ ئێستا لێرانە من 0 FTC هەیە و ئەچم لێرانە shortcut link ێک ئەنجامەدەم. کاتێک کە کلیک لەسەر shortcut link ەکەی هاوڕیان، هەروەکە بنن هاوڕیان، لێرانە بۆ ئەم shortcut link ە تۆ دەبێت بۆ ئەم shortcut link ە لێرانە I'm not robot و دواتر لەسەر ئەو ئایکۆنە شینەی کلیکەکەی، تەنها بۆ ئەوەیە ئێوە فێری shortcut link ببن هاوڕێیان. لەسەر ئەو ئایکۆنە کاتێک کلیکەکەی، دیسان دەچیتەوە سەفحەکی تر. لێرانە دەقە دێتەر وەکو ئەبینن shortcut link ەکان بەو شێوەیانە هاوڕێیان. هەروەکە بینن لە هەموو لایەکی ئەم وێبسایتە ڕیکلام هەیە. کاتێک کە 0 بوو هاوڕێیان، لێرانە دیسان لەسەر ئایکۆنەی کلیکەکەی و هەروەکو ئەبینن ئێستا نوهات FTC م بەدەستێنە. هاوڕێیان، بۆ ئەوەی ئێوە بتوانن ئەو FTC یانە بکەن بە دراوە دیجیتالیەکان، تا کۆتایی ئەم ڤیدیۆی لەگەلم بن. بەلێ هاوڕێیان، هەروەکا بینن من ئێستا نوهات FTC م بەدەست هێنا تەنها بە تەماشاکردنی shortcut link ێک. چۆن ئەتوانین ئەو نوهات FTC بیکەین بە دراوە دیجیتالیەکان و لە هەمان کاتیشدا ڕابکێشینە ناو wallet ی خۆمان؟ لێرانە هاوڕێیان با بیکەمەوە ئینگلیزی و لێرانە. Manual Climb و Auto Climb هەیە. کاتێک کە کلیک لەسەر Manual Climb ەکەی دێتە و سەفحەی هاوڕێیان لێرانە key ها دراوەتە توێ کە ئەو FTC یانە بگۆڕی بەو دراوانەی. بۆ نمونە من دۆجکۆین یەک دەقە هاوڕێیان با لێرانە یاخود بیتکۆین فەرقی ناکە بیتکۆینی هەلەبژێری لێرانە ئەو max ەی لێدەی کە نوهات لێرانە چەند FTC تەوێ بۆ نمونە نوهات لێرانە نوهات FTC ەکە نووسی هەروەکای بینن لێرانە ئەوەندە ساتوشیەکە کە تۆ بگۆڕی بە بیتکۆین و لێرانەش I'm not robot هەلەبژێری و دواتر متابعەکەی. بەلێ هاوڕان هەروەکۆی بن ئێستا لێرانە ئەو FTC سفر بوو واتە من گۆڕیم بە بیتکوین و بۆ ئەوەی هەمان سێ ساتوشی کە زۆر کەمیشە بتوانێت ڕاکێشی لەم وێبسایتەی ئەچیتە سەر بەشی withdraw هاوڕێیان لێرانە هەروەکۆی بینن withdraw هەیە کاتێک کلیک لەسەر withdraw یەکەی هەروەکۆی بینن ئێستا بام چمە ناو FaucetPay ی خۆم ئێستا من لێرانە هیچ بیتکوینم نییە چونکە پێشتر ڕام کێشاوە. هاوڕێیان ئێستا بۆ نمونە ئەو سێ ساتوشیەی کە لەم وێبسایتەم بەدەستهێنا هەر ئێستا ئەمەوێ بێخمە ناو FaucetPay ی خۆم. ئەوانەی کە FaucetPay یان نیە هاوڕێیان من لینکی FaucetPay ش لە ژێر ئەم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب بۆ ئەوەی ئێوە لە حساب بانکی FaucetPay ش بەشداری بکەن و کاتێک کە کاتێک کە لەم وێبسایتەی دراوە دیجیتالیەکان بەدەستێنن بە ئاسانی بێخنە ناو FaucetPay ی خۆتان. لێرانە هاوڕێیان بیتکۆین هەیە هەروەکە بینن wallet ەکەی هەلبژێری FaucetPay FaucetPay wallet ەکەم هەلبژارد و لێرانە بۆ ئەوەی تۆ بتوانی ئەم دراوەی بێخیانە FaucetPay تەنها پێویستە ئەو Gmail ای بدەیتە ئەم وێبسایتەی کە FaucetPay پێ دروست کردووە. حسابانکی FaucetPay من بەو Gmail ەم دروست کردووە و سێ ساتوشی هەروەکە من لێرانە و لێرانە I'm not robot ەکەی هەلەبژێرم و دواتر لەسەر withdraw کلیکەکەم. بەلێ هاوڕان هەروەک بین لەسەرەوە پێمەدەی کە ساتوشی کە کارەکە ئەنجام دراوە ساتوشیەکان هاتنە ناو FaucetPay ی من. باچین تەماشای FaucetPay ی بکەم یەک جار refresh ەکەم. بەلێ هاوڕیان هەروەک ئەبینن بە ئاسانی سێ ساتوشی هاتە ناو حساب بانکی FaucetPay ی من. بەشی offers ەی هاوڕیان کاتێک کە کلیک لەسەر offers یەکەی لێرانەش چەندین کارتە دەتێ کە تۆ بە ئەنجامدانی ئەم کارانە ئەتوانی بچی ئەنجامیان بدەی و FTC بەدەست بهێنی. هەروەک بینن لێرانە بە ئینگلیزی پێ داخۆ چ کارێک ئەنجام بدەی و بچی FTC بەدەست بێنی لە بەشی offers. هەروەکو گوتم هاوڕێیان free token offers و هەروەها daily bonus ەیە کە چەند ڕۆژێکی تر ئەو icon ە فعالە بێ و game یش game یش لەم وێبسایتە زیاتە بێ. واتە تۆ لە بەشی free token ئەتوانی بچی و دراوە دیجیتالیەکان بەدەست بێنی. بەڵام لە بەشی offers هەندێک لە هەندێک بەشە هاوڕێیان کاتێکە کلیکەکەی بۆت فعال نییە چونکە پێتەرێ تاکو بگەیە مەرحەلەی یاخود هەمان level ی دەیەم ئەوجا بەشەکان هەموو بۆ تۆ فعالە بێ و ئەتوانی لە بەشی offers زیاترین FTC و token بەدەست بهێنی. هەروەها بەشی referral هەیە هاوڕێیان کاتێک کلیک لەسەر referral یەکەی لێران هەر وەکو پێتەرێ 120 پاداشی referral ەکانتە دەتێ کاتێک کە هەر کەسێک بێ بە لینکی تۆ لێرانە بەو لینکەی کاتێک کۆپیەکەی وەدێ ناونووسینەکە 120 لەم وێبسایتەی تۆ پاداش وەرەگری. بەلێ هاوڕێیان سوپاس بۆ ئێوە کە تاوەکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون سوپاسی ئێوە ئەکەم. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوب بووم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر سایتێکی تر و هەروەها فێرکارییەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خواتان لەگەل.